گوێزی هەورامانە کە بۆ خۆی لە خۆیا کۆمەڵە تایبەتمەندی هەیە و واشتوانین بڵێین بەروبوومێکی ناوخۆیی زۆر زۆر گرنگە و ئەمڕۆ ڕۆژی نیشتیمانی گوێزە و لە زۆربەی وڵاتەکان ئەم بەروبوومە بوونی هەیە لە هندستان، لە ئەمەریکا، لە کۆمەڵێ وڵاتی تر. ئێمەش لە لای خۆمان لە هەورامان گوێزمان هەیە و لە چەندین ناوچەی تریش دارگوێز هەیە، بەڵام هەمیشە گوێزی هەورامان بەناوبانگە. ئەم بەروبوومانە بە تایبەتی ئەگەر بە گشتیش بڵێین بەروبوومە ناوخۆیەکان هەندێکیان کە بەروبوومی وەرزین و هەندێکیشیان بەروبوومی ئەتوانین پشتی پێ بەستین هەم بۆ ناوخۆیی هەم ئەوەی کە بینێرینە دەرەوە وەکو پیشەسازی کاری لەسەر بکەین و هەر بتوانین وە لە ڕووی ئەوەی کە ئاڵوگۆڕی بەروبوومی خۆراکی تیایا ئەنجام بدرێ. جا ئێمە لەسەر ئەم ڕۆژە قساکەین و لە هەمان کاتیشا بەروبوومی گوێز بزانین گۆڕانکاریەکانی بە پێی ساڵانە خۆی لە چیا بینێتەوە و پێویستی بە چیە و چۆن بتوانین ئەم ڕێژەیە زیا بکەین. بۆ ئەمە زیاتر گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هامنۆ هۆرامی وەکو پسپۆڕی ئابووری کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک هامنۆ زۆر بەخێر بێیت. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت. قوربانتم بەخێر. ڕۆژێک کە دیاری ئەکرێ بە ڕۆژی جیهانیەوە بابەتێکی کێ زۆر جیاوازە بەڵام بۆ بەروبوومێکی خۆراکی یان بەروبوومێک کە پەیوەندی هەبێ بە لایەنی ئەو ناوچەی کە تیایا بەرەمێنرێ ئەمە تا چەند گرنگە بە تایبەتی کە باسی گوێز بکەین؟ بەناوی خۆی بەخشندە میرەبان سڵاو لە ئێوە و سڵاو لە بینەرانی سڵاو کوردسات. لە تۆش. دیارە بوونی ڕۆژێکی دیاریکراو بۆ بەرهەمێکی نیشتمانی دەلالەت لە گرنگی ئەو بەرهەمە ئەکات لە ناو هەموو بەرهەمە خۆراکییەکان و بەتایبەتی گوێز. گوێز وەز ئاشکرایە بەروبوومێکی تاکو بڵێی سوودمەندە و سوودبەخشە. بەروبوومێکە گرنگە هەم لە ڕووی ئابووریەوە هەم لە ڕووی تەندروستیەوە. بە خۆشحاڵی لە کوردستانەوە لە عێراقا مەنتیقەی هەورامان ناوچەی هەورامان زۆرترین دارگوێزی لێیە و بیرمان نەچێت بە هەورامانی ئەو دیو لە وڵاتی ئێران بەپێی ئەوەی کە گوێز هەورامانی تەخت. هەورامانی تەخت بەڵێ بەپێی کە گوێز یانی کەشوهەوایەکی تایبەتی ئەوێت ناوچەی فێنکی ئەوێت لەوێ کڵی بوونی هەیە زیاتر یان گەر سەرنج بەین گوێز لە لە گەرمیان ناژی زۆر بوونی ئەو ئەو ڕۆژە دەلالەت دەکا لەوەی کە گوێز بەروبوومێکی زۆر زۆر گرنگە لە ڕووی ئابووریەوە بۆ هەموو وڵاتێک کە تیایا بێت. تا هەورامانیش زۆر خۆشە بەڕاستی ئێستا گەشتیارێکی زۆریشی لێ وەڵایی کە باسی دارگوێزت کرد و کەش و هەواکەی ئێستا لە تەوێڵە و بیارە و. ئێستا وەرزی تر گوێزە وردە وردە گوێز پێ ئەگا. پێ ئەگات. ئیتر لە وەکوڵی فەریکەیە ماوەیەکی کە دوایی ئەوە لە مانگی نۆیا ئەتەکێندرێ. دیارە بوونی دارگوێز لە هەر مەنتیقەیەکا و بە تایبەتی هەورامان واکا سروشتێکی جوان بەخشە بەو شوێنە و لە ڕووی سێبەرەوە لە ڕووی کەش و هەوا و لە ڕووی سەوزاییەوە ئەگەر سەرنج بە یانی خودی گەڵای دارگوێز سەوزێکی جوانی هەیە لە ڕووی دەروونیەوە ببورن لە ڕووی دەروونیەوە یانی ئەو کەسە هەست بە ئارامیەکی زیاترەکە لە چاو دارەکانی کە درەختەکانی کەیە ساز وخوا هەورامانیش کە هەڵکەوتەی جوگرافی وا کەوتووە شاخ و باخی هەیە زۆرترین دار وەکلی داری گوێزە بە چڕ و پڕی هەیە کەمەش واکە سێبەرێکی خۆشتر هەوایەکی سازگارتر ئەو ئاوە سازگارێتە خوارەوە ئەو ئاوە کە خۆی ئەو ئاوە لە ئێرانەوە یەت بە حوکمی ئەوەی کە وەکلی تەوێڵە و بیارە هاتوون لە وڵاتی ئێرانەوە ئەو جۆگەیە یەت دابەش کراوە کەمە لە سەردەمانێکی زۆر قەدیمەوە یانی وەکو تێبینیەک هەورامیکان زیرەکیان لەوەیا بووە کە ئەم ئاوە توانیان وەکو سەرچاوەیەکی دیاری کرا وەکو سەرچاوەیەکی مەحدودە وا لێ بکەن بەشی هەموو ئەم باخانە بکە بە پێی تەوزیعاتی باخەکە بە پێی ئەوەی کە ئەم باخە چەند دارگوێزی لێیە یاخود بڵێین بەروبوومەکەی چەندێک زۆرە یا ڕووبەرەکەی زۆرە بە پێی ئەوە ئەو ئاوەیان تەوزیع کردووە ئەم ئاوەش بووەتە سەرچاوەیەک کە ئەم سەوزایە دروست بێت لەناو هەورامانا. باشە باسێکی بەروبوومەکە بکەین وەکو گوێز ساڵانە بەروبوومێکی باشی هەیە کە بتوانین هەم بەشی خێزانەکان خۆیان بکات هەم بەشی ناوخۆی خۆمان بکات لە بازاڕا هەم بشتوانین وەکو سەرچاوەیەک وە لە ڕووی ئابووریشەوە کە خۆستان بەڕێزتان لە بواری ئابووریا کارەکەن بتوانین سوود سوودی لێ ببینین کە بتوانین ئاڵوگۆڕێکی پێ بکەین یاخود ئەمە بە کۆمەڵی وڵاتی تری بناسێنین. وەکڵی بە دڵنیاییەوە هەر لە دێر زەمان و لە هەورامانا کە ئەم بەروبوومە بوونی هەبووە سەرچاوەیەکی باش و یاخود بڵێین سەرچاوەیەکی سەرەکی داهاتی خەڵکی ناوچەکە بووە. بەڵێ. بە پێی ئەوەی کە وەک وتم یانی گوێز هەمیشە و بە تایبەتی گوێزی هەورامان بەهایەکی زیاتری هەبووە لە چاو وەکڵی گوێزی ئەمریکی و شیلی و ناوچەکانی کە بۆیە ئەو تایبەتمەندیای کە هەیەتی وەکڵی ئەو چەوری کە هەیەتی چەوریکی باشتری هەیە زیاتری هەیە بەسوودە پێکهاتەکەی بەسوودترە بەهایەکی زیاتری هەبووە ئەمە وای کردووە هەم بۆ خەڵکی ناوچکە هەم وەکو خاوەن باخ هەم وەکو کۆی گشتی وەکو بڵێ ئێمە ئەڵێن ساڵە. داهاتی ساڵانە داهاتی ساڵانەی ناوچەکانی هەورامان داهاتێکی باشی هەبێت مەسەن ئەو کەسی کە خاوەن باخە بۆ ساڵکەی خۆی مەسەنە بۆ خێزانکەی بۆ ماڵ مناڵی بەشێکی هەڵگرتووە سێ بەشێکی کەشی فرۆشتوەتەوە وەجاران لە منتیقی هەورامان پێشەوەی کە ڕێگەوبان ئاو بۆ شێوەیە یان وڵی پێشکەوێت این بێت ئاڵوگۆڕی بازرگانی هەبووە کە یەکێک لە بەرهەمە سەرەکیەکانی مەنتیقەی هەورامان گوێز بووە ئەو ئاڵوگۆڕی دروست کردووە مەنتیقی هەورامان ناوچە هەورامان گوێزی خۆیان ئیستیراد کردووە کوڵی نردویان مەنتیقەکانی گەرمیان و خانەقینوانە لەو سەر کوڵی خورمایان هێناوەتە یا مەسەلەن شتی وشکیان هێناوە ینی ئاڵوگۆڕی ئەم ئاڵوگۆڕە بازرگانیە بووە لە گەرمیانی شۆ خەڵک هاتووەتە مەنتیقەی هەورامان و ئەم ئاڵوگۆڕە دروست بووە. زۆر باشە زۆر کات ئەڵێن ئەوە لە تەوێڵە و بیارۆ کە سەر سنوورە لەگەڵ وڵاتی ئێرانە ئیتر ئاوا یەیتە خوارەوە ئەمە بەروبوومی گوێزە و لەوێش هەندێ نەریتی جوانی کوردەواری کە ئیتر بۆنی جلوبەرگی شاڵە بوونی ئەوەی کە کۆمەڵێ لە خۆراکەکانی تر وشککراوە کە ئەمە ساڵانێش ئێوە لە بۆ نمونە لە فیستیڤاڵا بێ یاخو لە بۆنەیەکا بەیخەنە ڕوو یاخو دروستکردنی کڵاشە و یەیتە خوارەوە هەڵەبجە و هەنارە جوانەی کە هەیەتی یەی بۆ دەشتی شارەزوور کە ئەتوانین بڵێین لە ڕووی دانەوێڵەکانەوە چەندین بەروبووممان هەیە. ئەگەر کاک هامنۆ بە گشتی باسی بەروبوومی ناوخۆیی بکەین تا چەند گرنگە بە پێی هەڵکەوتنی شوێنەکان ئەو بەروبوومانەی لەوێ زیاتر پەرەی هەیە و زیاتر بەرهەمی باشی هەیە ئێمە گرنگی پێ بەین بۆی کە بتوانین ئەم بەرهەمانە ساڵ بە ساڵ لە زیادبوونا بێت. بە دڵنیایەوە هەر وەکڵی ناوچەیەک تایبەتمەندیەکی خۆی هەیە لە بەروبوومێک ئێستا بۆ نمونە وتمان وەکڵی تەوێڵۆ بیار و مەنتیقی هەورامان گوێزی باشە یەیتە خوار و هەڵەبجە وەکڵی بە هین بەناوبانگە هەنار بەپێی ئەو ناوچانە هەر یەکە و تایبەتمەندیەکی هەیە بۆ بەرهەمێکی دیاریکراو کە ماڵی لە تۆپایە زۆر گرنگە وەکو حکوومەت وەکو هاونیشتمانی خەڵکی شارەکان کە ئەزانم بەرهەمێکی باشیان هەیە وەکوڵی زیاتر پەرەی پێ بەن بەڵێ. زیاتر بە بازاری بکەن زیاتر خزمەتی بکەن یانی بەداخەوە ئێستەی لە لەم دە ساڵات دواییە لەم دە ساڵەی ئاخیرا بینی پاشەکشەیەکی زۆر هەیە لە ناوچکان خەڵکی ناوچکان بەوەی ئەوەی بۆ دامەزراندن زۆر بووە یاخود معیشەت ناڕەحەت بووە گران بووە شوێنکەی خۆیان بەجێ یەڵن یەنە ناو شارەکانەوە لە ناو شارەکان لۆدێکی زۆر دروست دەکەن باخەکە و مەسەلەن خاوەن باخەکە و یا مەنتیقەکەی خۆی ئیهمال ئەکا، بەرهەمەکەی خۆی ئیهمال ئەکا، کەمە وا ئەکا داهاتی ساڵانەی بۆ بەرهەمی ناوخۆ ڕوو لە هین بێت، دابەزین بێت. بەڵام ئێمە ئەگەر بین وەکوو هاونیشتمانی، وەکوو خەڵکی مەنتیقەکە، من وەکوو هەورامییەک مەسەلەن هەڵەبجەیەک و هەڵەبجەیەک یانی هاوڕێک لە شوێنکەی خۆمان بینەوە خزمەتی نیشتمانکەی خۆمان بکەین، شارەکەی خۆمان بکەین، ئەو بەرهەمانەی کە گرنگن و خواستێکی باشی هەیە ئێمە بچین وەکڵی خزمەتیان بکەین، باشە. پەرەیان پێ بێن تاوەکو ئەوەی بتوانین زیاد لە پێویستی خۆمان ئیستیرادی دەرەوەی بکەین. ئێستا بە خۆشحاڵیەوە هەناری هەڵەبجە هەناردەی ئەڵمانیا ئەکرێت، وڵاتانی ئەوروپی ئەکرێت. ئەمە وا لێ بکەین بۆ یانی بۆ هینیش وابێت، زەیتون وابێت، بۆ توو وابێت، یانی بیکەینە branding. ئێستا بە خۆشحاڵی کۆمەڵێک کۆمپانیا هەیە، کۆمەڵێک کەسایەتی هەن کە هەوڵێکی وایان یاوە کە بەرهەمێکی خۆماڵی وەکو توو وەکو گوێز branding ی بۆ بکەن، تەنها وەکو گوێزێک لە زەرفێکا نەیفرۆشن، بەڵکو پێن ئەم گوێزە باشە بیخەنە کیسەیەکەوە لۆگۆی لێ بن مۆری لێبێن و هەناردەی ئینی بکەن و وڵاتانی کی بکەن. زۆر باشە زۆر کاتیش ئەڵێن لەگەڵ ئەوەی کە ئەگەر نەشچێتە دەرەوەی وڵات هەوڵ بدرێ ئەم بەروبوومە ناوخۆیانە گرنگی پێ بدرێ ئەگەر لە بەکارهێنانی خۆمانا زیاد بوو بە هەموو بەروبوومەکانەوە با کۆمەڵێک کارگەمان هەبێ بۆ ئەوەی کەم کارگانە کار لەسەر ئەم بەرهەمانە بکەن بۆ نمونە ئەمە گوێزە لەلای ئێمەیە لەوانەیە لە کارگەیەکا ئاسانکاری بکرێ بکرێ بە کاکڵە لە زەرفێکی پاک ترا هەڵبگیرێ بۆ چەرەسات بەکار بهێنرێ بۆ هەندێ خواردنی کە تێکەڵ ئەکرێ بەکارئەهێنرێ یاخو بۆ نمونە ڕێژەی تەماتە لە وەرزی خۆیا زیایە با ئیتر قەلەقیمان لا دروست نەبێ بڵێین ئەم قوتەی دۆشاوانە لە کوێوە یەت و نازانین چۆن دروست ئەکرێ ئەو خڵتە تەماتەی خۆمان هەبێت بۆ نمونە چەندین بەروبوومی تر هەنار با بخۆن ڕبە هەناری خۆمان هەبێ بۆ نمونە شەربەتی هەناری خۆمان هەبێ ئەمانەت لە زۆربەی شتەکانە لە ڕووی ئابووریەوە بوونی ئەم کارگانە تا چەند وا ئەکات کە دەستی یەکەم دەستی ناوخۆیی زیا بێت دووەم تواین لە ڕووی ئابووریەوە بەروبوومی خۆمان بەکار بێنین سێیەم ئەو ئاڵوگۆڕیەی کە هەیە بتوانین ئێمەش بەرهەمێکمان هەبێ کە بتوانین پێشکەشی دەرەوەی بکەین. بە دڵنیایەوە ئەمە خۆی وەکڵێ شتێکی دوولایەنەیە یانی چەندێک لەسەر وەکڵێ ئەرکی حکوومەتە یانی پەرە بەم کارگانە بات بە وەکڵێ بە بەرهەمی ناخۆی بە دوو ئەوەندە گرنگە کە هاوڵاتی هاونیشتمانی بەلایەوە گرنگە کە بەرهەمی ناخۆی خۆی بەکاربێنێت و بەهایەکی بۆ دابنێت ئەبێ یانی هەق مەعقول کاک نییە ئەمنۆ بێ هەقێکیش بین بۆ کە جووتیارە بەڕێزانەی بە کە ئەکید. وەکو خۆت ئاماژەو پێیا لە کارەکانی خۆیان دوور کەوتوونەتەوە بەدڵنیایەوە. هاتوون بۆ دامەزراندن و بۆ هەوڵێن خۆیان زۆر جار من گوێم لێیان بووە کە ئەڵێ ئێمە بەروبوومێکی زۆرمان هەبووە لە ساڵێکا یانی تەنانەت ئامادە نەبوون بە نرخێکی کەمیش لێمان بکڕنەوە خۆ بینیشمانە لە بەدڵنیایەوە. بەرهەمێکی خەیاری زۆر لەسەر شەقامەکان فڕێدرا بەدڵنیایەوە. بەرهەمێکی زۆری تەماتە فڕێدرا بۆیە بێ کارئاسانی بۆ ئەوان بکرێ بۆی کە بتوانن ئەوانیش بەردەوام بن لە کارەکەیان. کارئاسانیەکە چیە؟ ئەوەیە کە ئەرکی یانی حکومەت بە ئەرکی خۆی هەستێت، بەڵێ. ئێمە وەزارەتی کشتوکاڵمان هەیە، ئەبێ ڕێگری بکرێت لەوەی کە هەناردەی ئێوکڵێ هاوردەکردنی ئەو ئەو بەرهەمانەی تر لە وڵاتانی کۆ لە ئێرانەوە لە یانی ماقوول نیە گوێزی شیلی ئێستا لە سلێمانیا هەیە لە وڵاتی لە بازاری ناوخۆیا هەیە بۆ نمونە هەموو بەرهەمەکانی کە لە وڵاتانی دراوسێ بۆ دیێت یانی تەنانەت خەیار و تەماتکەش ئەوەی خۆمان ساغ نابێتەوە یانی ئەوە پێوەست بە وکڵی حکوومەت و تا چەندێک هەستا بەو ئەرکە کە بازاری ناخۆی ڕێکخا لایەکی کەوەیە کە ئەو جوتیارە کە بە دڵسۆزانە ئیشەکەی خۆیەکە هاوڵاتی خۆی لی بکڕێت ئەمە یەک کێشەیەکمان هەیە لە ناو یانی کوردەواری خۆمانە وەکو تاکی کورد وەکو کۆمەڵگاکەمان لە ڕووی ئێمە شتێکمان هەیە بە ناوی ڕەفتاری بەکاربەرەوە یانی سلوکی مستەلیک ئێمە هێشتا خۆمان نەگەیشتووە ئەو قەناعەتەی کە بەرهەمی خۆمان بەلاوە پەسەند بێت بەرهەمی خۆمان بەلاوە گرنگ بێت یانی تەنان وەکلی تەنان ئەگەر لە ئاستێکی واشا نەبێت ئێمە لە ڕووی ئەوەی کە نیشتمان پەروەری خۆمان بنوێنین یانی دڵسۆزی خۆمان بۆ وڵاتکەی خۆمان بنوێنین قەی ناکا ئەگەر quality بەرهەمێک لە ئاستێکا نەبێ با من بەکاری بێنم بۆ ئەوەی ئەو خاوەن زەوی ئەو خاوەن باخە خاوەنی بەرهەمەکە داهاتێکی بۆ بڕوا زیاتر پەرەی پێ با دڵی خۆش بێ بە بەرهەمەکە یانی خواستێک هەبێ لەسەر ماقول نیە من یانی ئەم هەموو بەرهەمە خۆماڵیە هەیە تۆ هەر خواست لەسەر بەرهەمێکی دەرەوە بێ بە تایبەتی وڵاتی تورکیا بێ بە تایبەتی وڵاتی ئێران بێ. ئاخر پەیوەست نیە بە نرخەکەشەوە زۆر کات؟ نرخەکە زۆر جار ڕاستە لەوانەیە لە دەرەوە تا یەتە ئێرە وەکڵی هەرزانترەکەی خۆی ئەمە هەرزانە یانی یانی بۆ نمونە من ئەمە معادلەیەکی عەکسە. ئەمە گوێزی هەورامانە بەڵێ. باشە من لە ئەچم بۆ بازاڕ لەوانەیە زۆر حەز کەم ئەم گوێزە بکڕم و بەروبوومی ناوخۆییە بەڵام هەست دەکەم بەوەی کە من بڕە پارەکەی کە پێمە بە پێی توانای خۆم گوێزێکی کەش دانراوە یانی فەرقەکەیان زۆرە کاک ئامنۆ بەدڵنیام. ئەمە وای نەکردووە کە ئەو بەروبوومە ناوخۆیانە تۆزێ خواستی کەمتر بێت لە لای هاوڵاتیان؟ بە ئەکید یانی خۆی نرخەکە یانی هۆکارێکی تایبەت بۆی کە تا چەندێک خواستی هەبێ بەڵام ئەمەش بەپێی quality بەرهەمەکە دەورەبینێت یانی تۆ هەنێ شت هەیە ئەبێ وەکڵێ بەکاربەر یاخود کڕیار بیر لە هەنێ شتێک بکات و ڕاستە تۆ لەوانەیە بەرهەمە خۆماڵیکی خۆت زۆر جای جوانێ یانی ئەوە نییە بەرهەمە خۆماڵیکی خۆت گرانتر بێت لە بەرهەمێکی بۆ دەرەوە هەندێکیان بەعەکسەوە بەڵام بەڵێ بۆ هەندێکی quality ئەو بەرهەمەی خۆت کە لە وڵاتکەی خۆتا لەگەڵ ژینگەی خۆتا ئەگونجێ باشتر لە ڕووی تەندروستیەوە بۆ خۆت لەوەی کە بەرهەمێک هەڵگیرابێت و وەکڵێی بە ڕێگەیەکی دوورا هاتبێ و خۆر لێی یابێ مەوادی حافزەی تیابێت تۆ بە هەرزانتر یان هەر وەکڵێیا لە ڕووی لۆژیکەوە بەرهەمێک لە وڵاتێکەوە بەم هەموو تەکالیفانەوە تێپەڕی بێت لە بازاڕکی تۆیا بە هەرزانتر بێت ئەمە یانی شتێکی تیایە باشە یانی مەهمەکان ئەگەر فەرقێک هەبێ فەرقەکەش ئەوەنە زۆر نییە قەی چێکا با من بەپێی پێویستی خۆم شت بکڕم بەڵام لە ڕووی تەندروستی و لە ڕووی quality ەوە باشترە و دووبارە دەعمی وڵاتکەی خۆم ئەکەم باشە لە جێی ئەم پارەی من بچێتە دەرەوە با لە وڵاتکەی خۆما بسوڕێتەوە و زیاتر پەرە بە بەرهەمی خۆماڵی بدەین. زۆر باشە لە ڕووی ئەوەی کە زۆر جار ئێمە ئەڵێین ئەو بەروبوومانەی کە لە بەپێی ئێمە چونکە چوار وەرزەکە لای خۆمان بەدیەکەین هەر وەرزەشی بەرهەمی باشمان هەیە بۆ خۆمان و زۆر جار ئەو بەروبوومانەی کە لە وەرزێکا زیا بێ هەوڵەدرێ ئەم بەرهەمانە هەڵگرێ بۆ وەرزەکانی تر وشکەکرێتەوە یاخود کۆمەڵێ بەرهەمی کەی لێ پێگەنێن ئەمانە تا چەند گرنگە بۆی کە بتوانین ئێمە لە وەرزەکانی تریشا پشت نەبەستین بە کۆمەڵێ بەرهەمی دەرەوە کە بۆمان هەیە هەر ئەوەی خۆمانە وشکمان کردووەتەوە یاخود تووە وشک کراوەتەوە تەماتەیە ئەوسا لە سەربانەکان وشکیان ئەکردەوە ئەیان کرد بە کاکڵ تەماتەیان ئەکرد بە دۆشاو ئەمانە چەند پەیوەستە بە لایەنی ئابووری خێزانێکەوە ئینجا بۆ ناو بازاڕیش. بە دڵنیایەوە بوونی ئەوەی کە تۆ مەسەن ئەو بەرهەمەو هەیە لەم وەرزەیا وەکو ڵێی بەرهەمەکە زۆرە بڕێکی زۆرتر هەیە تۆ بیر لەم تەنها ئەم وەرزە نەکەیت و ئەم سێ مانگە نەکەیت و بەڵکو هەڵیگری سواز بۆ خوا یانی خەڵکی هەورامان هەر لە دێر زەمانەوە کوڵی ئەوەیان هەبووە کە بیر لەوە بکەنەوە لە ئێستا بەرهەمێکی ینی ئامادەیان هەیە هەڵیگرن وشکی کەن بە شێوەیەکی تەندروست بۆ زستانان بەکاری بێنەوە یاخۆ شتی زستان هەڵگرن بۆ بەهاران هەڵیگرن کەمە وای کردووە هاوسەنگێکی باش لە بازاری هەرێمی کوردستانە وکڵی دروست بێت. یانی ئەو خێزانە بەشی خۆی کە بەکاری هێناوە هەڵیگرتووە بۆ ئینەکانی کە وەکوڵی سێ مانگی داهاتوو یا مەسەن هیچ زستانی هەڵگرتووە بۆ بەهاران هاوینانە ئەمە هەبووە زۆر گرنگە یانی تۆ کە لەو کاتەیە بەرهەمێکە هەیە وەکو بڵێی پارێز بێ یا پاشکەوتکردنێکی بۆ بکەیت وشکردنی ینی هەر بەرهەمێکی خۆماڵی یانی توو بێت گوێز بێت ئەمانە هیچ لە quality کەم نابێتەوە بگرە یان لەوانەیە تامێکی خۆشتری هەبێت تۆ لە وەرزی کەیا بەرهەمی ئەو وەرزی تر بخۆیت خۆشترە بە ئەکید. زۆر باشە ئێستا کاک ئامنۆ لە سەرچاوەی زەڵم بە دڵخۆشیەوە ئەمساڵ ڕێژەی بارانبارین باش بوو لە خوا بەزیاد. ئاوەکەش زیای کردووە ڕێژەی دارگوێزەکان لەوێ لە باشیان یانی هەوڵێن جوتیارەکان یاخۆ و کەسە بەڕێزانی کە باخەکانی دارگوێزیان هەیە زیاتر گرنگی پێ بەن و ڕێژەکەی لە ڕووی نەمامی کەی لێ بچێنن و بتوانن دارەکان زیاکەن؟ بە دڵنیایەوە خۆی ناشتنی گوێز دوو جۆرە بەڵێ. جۆرێکی وەکو بڵێی لە دەست کەسەکە خۆیایەتی ئەم کەسە مەسەلەن گوێزێک ئەنێشێ ئەبێتە نەمامێک وردە وردە یانی خزمەتی ئەکات تا ئەبێتە دارگوێزێک دارگوێزی وا هەیە 200 ساڵ بڵێی عومریەتی 200 ساڵ عومریەتی جۆرێکی کەمان هەیە یانی سمۆرە ئەینێژێ ئەمە کە زیاتر لە مەنتیقی هەورامانە مەسەلەن تۆ کاتێک کە گوێز ئەتەکێندرێت ببورە سمۆرە ئەینێژێت؟ ئەینێژێت چۆنە خوای گەورە ئەقڵێکی پێ یاوە مەسە ئەو گوێزە ئەدۆزێتەوە ئەچێت لە شوێنێکی باخەکەیە چاڵێک هەڵەکەنێت تەقریب وەڵی بستێک هەبێت باشە دە 15 سانتیم این بێ سێ چوار گوێزی تێکە هەر گوێزەکە بە ساخی؟ ها؟ هەر گوێزەکە؟ گوێزەکە خۆی ئام بە ساخی دایەنێ وەکو پاشکەوتکردنێ چۆن تۆ مەسەن شتێک لە کۆگایە هەڵگریت ئیتر دوایی کە بێیتەوە لێی بخۆیت لە شوێنێکی باخەکەیا ئەینێژێ وەکو بڵێ لە چاڵێکی بۆ کا و بە حسابی خۆی هەڵی گرتووە بەس زۆر جارەوە نوکتەیەک هەیە یان بڵێ ئەڵێن ماشەڵا هەورامی ئەوەنە زیرەکە ڕزقی ئەو سمۆرەشی بڕیوە ئەگەڕێن لە باخەکەیا ئەو خۆڵە بۆ نمونە تایبەتمەندیەکی خۆی هەیە ئەو خۆڵە وەکوڵی شلە یانی خاوترە ئەزانن کە ئەمە شوێنی گوێزە کە سمۆرە نەرێنی کردو ئەوش هەڵکاتەوە بەڵام زۆر جار خۆ مەرج نییە ئەمە هەمووی یانی وارد بێ ئەو گوێزە ساڵێکی کە یا مەسەمەوەیەکی کە سمۆرکە خۆی ڕێی ناباتەوە سەر یا لەوانەیە مەسە ئەم سمۆرەیە بڕوا وەکو ئاژەڵ نەیدۆزێتەوە ئەو گوێزە خۆی چەکەرە کات و بێتە دارگوێزێک یانی ئەوەیە کە مەونە هەورامان چڕێکی باشی هەیە لە گوێزا خۆم هەمووی بەدەست نەژێ ینی نەبووە نەنێژراوە بەڵکو زۆر جارەوە حەیوانات بە سروشتی خۆی زیای سروشتی خۆی زیاتی کردووە سواز بۆ خوا ئەم دوایانە ینی بە تایبەتی ئەم ساڵ کەشوایەکی زۆر لەبار بوو ینی ئاو و باران و ڕێژەوانە ینی پێشبینی ئەەکەم کە بەرهەمی ئەم ساڵی گوێز لە هەورامانە لە چاو ساڵان کەیە زۆر باشتر بێت زۆر باش هەم لە ڕووی quality گوێزەکەەوە هەم لە ڕووی وەکڵی چەندێتی گوێزەکەەوە. وەکو دواین پرسیارم زۆر جار لە دەرهێنانی کاکڵە گوێزەکانە توێکڵەکەشی سوودی لێ بینن کۆیەکەنەوە بۆ نمونە بۆ گەرم کردنەوە یا لە وەرزی زستانە بە ئەکید بۆ ئاگر ئەمە چۆن کاری لەسەر ئەکەن؟ خۆی ئەو گوێزە یانی ئەو توێکڵە ڕەقەی هەیە وەکڵی لە تەختەیایە خۆڕسکە شتێکی باشە ئەمە زۆر جار یانی مەنتیقی خۆمان یانی بۆ سۆبای داریان هەبووە لە جێی کە دار بکڕن ئاگریان پێ خۆش کردووە بەڵام ئێستا سوپاس بۆ خوا وەکو ئەوەی کە بزنسی بچووک هەیە یانی کاری دەستی جوان هەیە گەنجانی ئێمە بیریان لەوە کردوێتەوە بەروبوومی ئەو بەر یا پاشەڕۆی ئەو بەرهەمە بەکاری بێن بۆ کارێکی دیکۆرات ئەو گوێزە یانی توێکڵەکەی بە جۆرێک لە جۆرەکان بۆیەی کەن ڕەنگی کەن یاخود ئەوە تا شتێکی گوێزی جوانی لێ ئەولامانە بکەن و بە دەست دەشکێی پێویستی بە بە هیچی دەستیش کەی نیە دەشکێ ئەوە کاکڵەیەکی خۆشیشی بە ئەکید یانی ئەو توێکڵەش ئێستا سوودی لێ بینرێت بۆ کۆمەڵێک مەسەن کاری هونەری جوان باشە کە کرێ مەسەلەن شتێکی جوانی لێ بەرهەم بێنرێت. دەستەکانت خۆش زۆر بێ سپاس ئەکەم. ئەما من تامێکی گوێزەکەش بکەم زۆر نۆشی خۆشە گیانەکەم. چونکە هەر بە دەستی شکا بوو سپاس بۆ زۆر ئامادەبوونت سپاستان کەم زۆر دەستان زۆر خۆش بێ خۆشحاڵ زۆر بووین سپاس. بە هیوای ئەوەی کە هەمیشە بتوانین بەروبوومە ناوخۆیەکان گرنگی پێ بەین و بتوانین لە ناو خۆی خۆمانا بتوانین سوودی لێ ببینین ئەگەر توانیمان ڕێژەکەی زیا بوو بینێرینە دەرەوە بتوانین لە ڕووی ئابووریەوە سوودی لێ بینین هەندێکیشیان لە نێو کارگەکانا کاری لەسەر بکرێ بۆی بە شێوازێکی باش بتوانین ئێمە وەکو هاوڵاتیان لە بەروبوومی خۆمان بخۆین و وە دوورکەینەوە لە هەموو ئەو بەروبوومانەی کە لە دەرەوە بۆمان یەت کە زۆر جار ئەڵێین کێشەمان بۆ دروست ئەکا دووبارە سپاس بۆ تۆ کاک زۆر زۆر بەخێر بێی سپاس بۆ تۆ.